آینده دوزی کرد لە 2019 دا لەلایەن چاودێرانی سیاسی و خوێندنەوەی باشی بۆ ناکرێت. دووبارەکی و شەڕی ساردی نێوان حیزبە سیاسیەکان لە باشووری کوردستان و پەرتەوازەیی کورد لە ناوچەکە و نەبوونی گوتارێکی سیاسی هاوبەش دۆزی کوردی بەرەو ئایندەیەکی ناڕوون بردووە. بە بڕوای چاودێران ئەو وڵاتانەی تا ئێستا وەس و ستایشی کوردیان کردووە. لە ڕاستیدا هیچ کات لەگەڵ یەکپارچەیی و یەکڕێزی کوردا نەبوون. بگرە دژاتیشیان کردووە. من پێم وایە هێزە جیهانیەکان و هێزە ناوچەییەکانیش بە تایبەتی تر کورد وەکو کارت بەکارەهێنن بۆ ویستی کاتی خۆیان. دەنار ینی وەکو ستراتیژ من نایبینم نە لە 2019 نە دوای ئەوەش ینی هێزە جیهانیەکان پشتیوانی لە ستراتیژی کورد بکەن بۆ ئەوەی بگاتە مافی چارەنووس. کورد لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا وەک کارەکتەرێکی سەرەکی هەمیشە ڕۆڵی گێڕاوە. زۆر جاریش لەلایەن زلهێزەکانەوە بۆ بەرژەوەندی و لە نێو جەرگەی ململانیەکاندا بەکارهێنراوە. لەو نێوانەشدا ئەم گەلە هەردەم بۆتە قوربانی. لە جێگەی بەخۆدا چوونەوەش سیاسیەکانی کورد لە نێو خۆیاندا هەمیشە درێژیان بە شەڕی سارد و ململانەی ناتەندروست داوە. لە دروستبوونی کوردەوە کورد یەکگرتوونە بۆ وی وەزعی وایە هە کورد بۆ دەوڵەتی نەبوو بۆ یار فەشەلیە ناوە. لەبەرەوەی کە پێویستە کورد یەکگرتوو بێ حزبەکان ینی پێکەوە بن، پێویستە برایەتی بە هێز بکەینەوە، پێویستە تەبایی دروست بێ، پێویستە وازە تەمەحاتی شەخسی و بنەماڵەیی و حزبی بهێنێ بەڕاستی. ینی لانی کەم تا ئەندازەی کەم پێکەوە بگونجێن. ئەمانە نیە نخبەی سیاسی کوردی نخبەیەکی باش نییە. نخبەیەک نیە وەک نخبەی ئینگلیزی مەسەلەن کە سەرباری هەموو کێشەکان توانێت پێکەوە بیش بکە، وەکو نخبەی وڵاتی پێشکەوتووەکان، وەکو نخبەی عاقڵی وڵاتە گەورەکان کە توانیوانە وڵاتی گەورە و مەزن دروستکەن. کورد لەوەتەی هەیە دۆستی ڕاستەقینەی نەبووە. لە نێوخۆشدا خۆی دۆستی خۆی نییە. ڕەنگە هەر بێهێزی و پەرتەوازەی نێوخۆیش بوو بێتە هۆی ئەوەی ساڵێکی دیکە کە ساڵی 2018 تێپەڕێت بێ ئەوەی دۆزی کورد هیچ بەرەوپێچوونێک بەخۆیەوە ببینێت. هەروەک هیچ ئاسۆیەکیش نییە کە بۆ کێشەی گەلێکی وەکو کورد ساڵی 2019 ئومێد بەخش و باشتر بێت. ڕامیار عوسمان، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.